دوای ڕۆژ ژمارەی بنکە سەربازی و هەواڵگیریەکانی تورکیا لە سەر خاکی هەرێمی کوردستان زیاتر دەبن. ئەم چەکدارە ڕیژدارانەی کە دەبینرێت بە گوتەی دانیشتوانی ناوچەکە هێزەکانی ئۆپۆزسیۆنی سووریان سوپای تورکیا لە شەڕدا بەکاریان دەهێنێت. زانیاری هەیە ژمارەیان نزیکەی 600 چەکدارە. زۆربەیان لە چیای مەتین جێگیر کراون. بەدەر لەو ڤیدیۆانەی کە من خۆم لە نزیکەوە تۆمارم کردووە و تێدا بەشێک لەو چەکدارانە دەردەکەون ڕیژدارن. من لەگەڵ داناون لەم ناوچانە سنووریانە جێگیر کراون هەموویان هێزەکانی ئۆپۆزسیۆنی سووریان لە عفرین، جندرێس، ناوچەکانی دەوروبەری هێنراون لێرە جێگیر کراون شەڕی چەکدارەکان سەرقاڵی دروستکردنی سەنگەری نوێن دەستیان کردووە بە بڕینەوەی دار و سوتاندنی ڕزوباخی ناوچەکە بۆەوەی بەتەواوەتی چاودێری گوندەکە گوندی بەلاڤە و ئاواتی بکەن بۆەوەی ڕێ لە هەر جوم و جوڵێک بکرێن کە لەم ناوچەیەدا سوپای داگیرکەری تورکیا لە نێو خاکی هەرێمی کوردستان خاوەنی 72 بنکە و بارەگایە لەگەڵ 100 خاڵی سەربازی. هێنانی چەکدارانی ئۆپۆزسیۆنی سووریا هەنگاوێکی دیکە